دیارە ئەمڕۆ ئێمە لەگەڵ هەڤاڵان هەڤاڵ فەهمی و هەڤاڵ ژینۆ سەردانی هونەرمەندی خۆشەویست و هونەرمەندی ڕۆحسوک کاک زاهیر جەلالمان کرد، هەم وەکو یەکێتی و هەم ڕێز و سڵاوی هاوسەرۆکان بە تایبەت جەنابی کاک لاورمان پێگەیاند کە ڕەنگە پێشی خۆش بوو بۆ خۆی بێ، بەڵام کوتی مادام ئێوە بچن ئەوە لە جیاتی من. ئێمە کاک زاهیر دیارە نەخۆشیەکەشی بە ڕووخۆشی گرتووە، هیوای سەلامەتی بۆ دەخوازین و هاتین کە هیوای سەلامەتی بۆ کاک زاهیر جەلال بخوازین و بە هیوای تەندروستیی باش بۆ هەموو خەڵکی کوردستان، بە هیوای ئەوەی ئیشەڵڵا خەڵک دڵی خۆش بێتەوە و ئەم پەتایەش بەرۆکی ئەم خەڵکە بەردا. سپاسی هەڤاڵان و هەردوو هاوسەرۆکان ئەکەم و کاک دکتۆر میران و ئەو ستافەی کە لەگەڵیان هاتبوون و ئێوەی خۆشەویست کوردساتی ئازیز سپاستان ئەکەم کە بەسەرتان کردم و بەسەریان کردمەوە دەستخۆشیان لێکەم و چاویان ماجەکەم سپاسی هەڵوێستیان ئەکەم. من ئێستا سەحەتم باش نییە باش نییە چونکە لایەکم وەستاوە لای ڕاستم وەستاوە ئومێدەوارم بەوەی کەوا ئەو عیلاجانەی کە بەم نوسراوە و ئەو رێنمایانەی کە کراوم وردە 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 وردەوە بێمەوە بەردەمی مەڵبەند و سرود بۆ یەکێتی بڵێمەوە. لەبەر شتێکی فجائی بوو کەم کەس ئاگای لەم وەزعە بوو ئێستاش تەلەفۆنم بۆ کرێ زۆر کەس لە شارانی ترەوە لە هەولێر لە شوێنەکانی ترەوە کە بەلایانەوە عەجایبە کە گوێیان دەنگمە بێ قسەیان لەگەڵا کەم ئەڵێن زانی تۆ مردوویت بەڵام بەڵام بە هەمان ئەوەی کەوا ئینسان وەفای تیا بێ ئەشەو بیلا ئەشەو بیلا هاوڕێکانم کەسانی دوور و نزیک ئەوانی خۆشیان ویستوم ئەوانی خۆشیان نەویستوم تەلەفونیان بۆ کردوم لە پەیجەکانا هەواڵیان پرسیوم دوعای خێریان بۆ کردوم من سپاسیان ئەکەم.